سلاو لوانەم جارادی نسر باسی کۆنێکتی جاڤا بۆ ئۆراکڵ دواوەی کێمە یوزەر و تێبلەکەمان دروست کرد لەناو بەرنامەی ئۆراکڵ لەوانەیەم جارە باسیەوە دەکەین چۆن جاڤاکەمان لە ڕێگای نێتبینسەوە کۆنێکشن بکەین لەگەڵ ئۆراکڵ پێویستە سەرەتا بزانین پێویستمان بە جارفایلێک هەیە بۆ کۆنێکشنی نێوان ئۆراکڵ و جاڤا کە پێی دەڵێن OJDBC ئەمە ڤێرژنی چواردەیە و چەندان ڤێرژنی تری هەیە و ئەم فایل جار فایلانم هەمووی لەناو فۆلدەرێکدا ناوە لە بەشی CD پێداویستیەکان دەتوانی لەوێ بەرنامەی ئۆراکڵەکە وەروە هەموو جۆرەکانی کۆنێکشن کە من لەو فێرکاریە باسم کردووە دەتوانی لەوێ بەدەستیان بهێنی بۆیە لێرە پێویستە ئەو جار فایلە دابەزاندبێ دەتوانی لە گۆگڵ بە فری دەست دەکەوێ بینووسە ڕاستەوخۆ ئەو فایلە دەتوانی داونلۆد بکەی ئێستا ئێمە فایلەکەمان داونلۆد کردووە دەمانەوێت چی بکەین کۆنێکشن بکەین لەگەڵ ئۆراکڵ سەرەتە پێویستە پرۆجێکتێک دروست بکەین لە نێتبینس نێتبینسەکە بکەرەوە دواتر پرۆجێکتێکی تازە دروست دەکەین جاڤا هەڵبژێرە دواتر جاڤا ئەپلیکەیشن دواتر نێکست تۆ دوای لێرە بارزوی خۆت ناوێکدا بنەیت بۆ ئەپلیکەیشنەکە من ناوی دەنم جاڤا ئەپلیکەیشن دواتر کرییەیتی پرۆجێکتەکە دەکەم کاتێک کە پرۆجێکتێک دروست دەکەی لێرە لە دەستەچە چەند فۆلدەرێکمانەیە یەکێکیان بریتە لە سۆرس پاکەیج ئەوەی تریان بریتە لە لایبلەری ئێستا گەر ئێمە بمانەوێت کۆنێکشن بکەین پێویستە سەرەتا جارفایلەکە بخەینە بەشی لایبلەری واتە لایبلەری تایبەتە بە هەموو ئەو درایڤەر و ئەو جارفایلانەی کە لە پرۆجێکتێکە بەکاریان دەهێنی کەواتە ئێستا من ئەگە بمەوێ کۆنێکشن بکەم لەگەڵ ئۆراکڵ پێویستە سەرەتا لەو پرۆجێکتە کە کۆنێکشن دەکەم لەگەڵ ئۆراکڵ پێویستە لەناو ئەو پرۆجێکتە لە بەشی لایبلەری ئەو جارفایلە هەبێ بۆیە پێویستە لێرە کلیکی ڕاست بی ئەدی جارفایلەکە بکەیت بەڵام وا باشە یەکەم هەنگاو پێش ئەوەی من ئەدی جارفایلەکە بخەم بۆ ناو فۆلدەری لایبلەری پێویستە ئەو جارفایلە بخەینە ناو فۆلدەری پرۆجێکتەکەەوە بۆچی چکە من دەمەوێت پاسی ناو پرۆجێکتەکەی پێ بدەم بۆیە لێرە ئەمە دەگوازمەوە دەیخەمە ئەو شوێنەی کە پرۆجێکتەکەی لێ دروست بووە پرۆجێکتەکە لە بەشی دکۆمێنت لە فۆلدەری نێتبین پرۆجێکت بای دیفۆڵت لەوێ سەیڤ دەوێ پرۆجێکتەکان ئەو پرۆجێکتێک کە دروست کرد ناوی چی بوو جاڤا ئەپلیکەیشن لێرە فۆلدەری دروست کە بە ناوی لایبلەری جارفایلەکە بخەرێنەوە ئەو فۆلدەرەوە دواتر کۆنێکشن دەکەین لەگەڵ ئەو جارفایلی کە ئێمە دەمەنەوە کەواتە ئێستا من چیم کردووە لەناو جاڤا ئەپلیکەیشن کە لەناو فۆلدەری نێتبینە فۆلدەرێکم هەیە بە ناوی لایبلەری هەموو جارفایلەکان و پێداویستیەکان دەخەمە ناو ئەو فۆلدەرەوە دوای ئەوەی کە فایلەکەم بخسە ناو فۆلدەرەوە چی دەکەم بۆ ناو نێتبینسەکە دواتر چی بکە کلیکی ڕاست بە لە فۆلدەری لایبلەری دواتر ئەدی جار بەڵام پێویستە بچیتە بەشی دۆکۆمێنت دواتر نێتبین پرۆجێکت ئینجا ناوی ئەو پرۆجێکتی کە دروستم کرد کە بریتە لە جاڤا ئەپلیکەیشن لێرە بیدۆزەوە دواتر فۆلدەری لایبلەری ئینجا جار فایلەکە هەڵبژێرە کە سەری ئێرە بکەین لێرە پلاسەکە بکەرەوە دەبینی OJDBC-ەکە هاتووتە ناو لایبلەری کەواتە مەمانەی وا دەتوانی ئەو جارفایلە بەکاربێنی بۆ کۆنێکشن دواوەی کە جارفایلەکەمان خستە لایبلەری دواتر دەچینە بەشی سۆرس پاکەیج بۆ نووسینی کۆدەکان بۆیە سەرەتا لێرە ئەگەر سەیری کەین خۆی بای دیفۆڵت کلاسێکی دروست کردووە ئەگەر دەبڵ کلیکی لەسەرکەی لە بەشی سۆرس کلاسێکی دروست کردووە بەڵام من دەمەوێت لە ڕێگای GUI-ەوە کۆنێکشنەکە بکەم واتە کاتێک کلیکم لە بەتنێ کرد اینجا کۆنێکشنەکە ڕووبدە بۆیە لێرە ئەگەر سەیری ئەو کلاسە بکە ئیکستێندی جێی فرەیمی نەکردووە بۆیە لێرە ئەمە دەسڕمەوە ئەمەیان دەسڕمەوە کە سڕیمەوە دواتر لێرە کلیکی ڕاست بە لەسەر پاکەیجەکە دواتر نیو جێی فرەیمێک هەڵبژێرە دواتر لێرە ناوی جێی فرەیمەکە بنووسە ئێمە تێبڵەکەمان ناوی ئیمپلۆیی بوو بۆیە لێرە بە ناوی ئیمپلۆیی دایدێنم دواتر فینیش لێرە دەبینین فۆرمێک دروست دەبێت بە ناوی چی ئیمپلۆیی دۆت جاڤا لە بەشی سۆرس دەتوانی بچیت دەستکاری کۆدەکان بکەی لە بەشی دیزاین دەتوانی کۆمپۆنێنتەکانی بخەیە سەر ئێستا من دەمەوێت کاتێک کلیکم کرد لە بەتنێک اینجا کۆنێکشنەکە ڕووبدە بەڵام سەرەتا چی دەکەم پێویستە ئەو کۆنێکشنە لەناو مێسۆدێک بنووسم بۆیە لە دوای کۆنستراکتەرەکە لێرە مێسۆدێکدا دەنێم بە ناوی کۆنێکشن DB تایپەکەی بریتی بێ لە ڤۆید بەو ناوە دایدەنەم کۆنێکشن DB واتە هەرچی پەیوەندی بە کۆنێکشنەوە هەبێ دەیخەمە ناو مێسۆدی کۆنێکشن هەر کاتێ ویستم کۆڵی دەکەم بۆیە لێرە من لەناو ئەم مێسۆدا کۆنێکشن دەکەم لەگەڵ ئۆراکڵ لەبەرەوەی من جارفایلەکەم بەکارهێناوە کەواتە لێرە دەتوانم
کۆنێکشنەکە بە ئاسانی بکەم. سەرەتا پێویستە ترایو کاتێک دابنی. ترایو کات بۆ چیە؟ بۆ ئەوەیە کاتێک کە ئیرەرێ دروستە بێ بزانین چۆری ئیرەرەکەمان چییە لە کاتی کۆنێکشن. لەبەرەوەی تۆ کۆمەڵی درایڤەر کۆڵەکەی کەواتە پێویستە لە حاڵەتە ترایو کاتێک دابنی سەرەتە. دواوەی کە ترایو کاتەکەماندانا پێویستە کلاسێک کۆڵ بکەین کە بریتیە لە کلاس پێویستە بەو شێوازە بۆ سینتاکسە بنووسرە. کلاس دۆت فۆنەی پێویست دەکات لێرە درایڤەری ئۆراکڵ بنووسین. سەرەتا دەڵێین ئۆراکڵ دۆت جی دی بی سی دۆت درایڤەر دواتر دۆت لێرە بنووسە ئۆراکڵ درایڤەر. پێویستە بەو شێوازە بنووسرێ ئۆراکڵ دۆت جی دی بی سی دۆت درایڤەر دۆت ئۆراکڵ درایڤەر. پێویستە مانە بە کەپیتاڵ بێت. ئەگەر ئەمەمان نووسی ئەمە مانەی وایە کە ئێمە دەتوانین کۆڵی درایڤەری ئۆراکڵەکە بکەین جە ئایاستین پادا یاخود ئۆ جی دی بی سی. دواتر لێرە ئەگەر سەیریکەن لە ترایەکە لەبەرەوەی ئێمە درایڤەرمان کۆڵ کردووە کەواتە پێویستە لە کاچەکە ئیکسەپشنەکە دابنین. بۆیە لێرە بنووسە کلاس هەر کۆنترۆڵ سپەیس داگرە ڕاستەوخۆ دەیهێنێ کلاس نۆت فاوند ئیکسەپشن. لێرە ئۆبجێکتێک دابنێ دواتر لێرە پرینتی ئیرەرەکە بکە. ئەمە بۆ ئەوەیە هەر کاتێک درایڤەرەکە بوونی نەبوو ئەوە جۆری ئیکسەپشنەکەمان پشامدە بڵێ ئیرەرمان هەیە لە درایڤەری ئۆراکڵەکە. بەو شێوازە دوای ئەوەی کەمەمان کرد پێویستە لێرە URL-ی داتابەیزەکە بنووسین. URL چییە؟ واتە پێی بڵێن ئایا ئۆراکڵەکە لەسەر کۆمپیوتەرێکی ترە یان لەسەر سێرڤەرێکە یان لەسەر لۆکاڵ هۆستە یاخود لەسەر ئەو کۆمپیوتەرەیە کە ئێستا ئیشی لەسەر دەکەین. کەواتە ئێستا ئێمە پێویستە ڤاریبڵێک دابنین بە ناوی URL یەکسانە دواتر لێرە URL-ەکەی پێ بدە. ئێستا URL-ەکەمان چییە؟ بریتیە لە JDBC دو نکتە لەسەر یەکتر پاشان ئۆراکڵ پاشان لێرە ئایا جۆری ئەو کۆنێکشنە کامەیە. ئێمە لە ڕێگای thin درایڤەرەوە ئەم کارە دەکەین. دواتر ئات اینجا پێی بڵێ ئایا IP پێدەدەیان لەسەر ئەو کۆمپیوتەرەیە لە ئۆراکڵی کە دادبەزاندووە. ئەگەر سەیریکەین لێرە ئێمە ئۆراکڵەکەمان لەسەر ئەم کۆمپیوتەرە دابەزاندووە کەواتە پێویستە کۆنێکشن بکەین لەگەڵ ئەو ئۆراکڵە کە لەسەر ئەم کۆمپیوتەرەیە. کەواتە پێویستە بنووسین لۆکاڵ هۆست دواتر دو نکتە لەسەر یەکتری اینجا ئەو پۆرتەی پێبدە کە ئەو بەرن ئەو ئۆراکڵە لەسەری ئیش دەکە. ئۆراکڵ بای دیفۆڵ لەسەر ئەم پۆرتە ئیش دەکە 15-21 ئەمە پۆرتی ئۆراکڵە کە لەسەر ئەو پۆرتە ئیش دەکە. دواتر پێویستە ناوی سێرڤەرەکەی پێبدەین. سێرڤەری ئۆراکڵ پێی دەڵێن XE. دوای ئەوەی کە ناوی سێرڤەرەکەمان نووسی ئێستا ئێمە پێویستە چی بکەین؟ لێرە کۆنێکشنە کۆڵ بکەین کلاسی کۆنێکشن ئۆبجێکتێکی لێ وەرگرین بۆ ئەوەی ڕەنی ئەو URL-ی پێ بکەین. کەواتە سەرەتا لێرە لەسەرەوە لە ناو کلاسەکە پێویستە ئۆبجێکتێک لە کلاسەکە وەربگرم. ئەمە بۆیە لێرە دەینووسم بۆی هەموو جار دووبارەی نەکەمەوە بۆ کردارەکانی تر. بۆیە لێرە ئۆبجێکتێک لە کلاسی کۆنێکشن وەردەگرم بەو شێوازە بینووسە کۆنێکشن. دواتر لێرە ناوێک بارزی خۆت دابنە. ئێستا لێرە وەک دەبینی ئیرەرێک دروست دەبێت کلیکی لەسەر بکە ئیمپۆرتی پاکیجەکەی بکە ئەمەیان هەڵبژێرە دۆت sql دۆت کۆنێکشن کە کلیکم لەسەر کرد ئیمپۆرتی پاکیجەکەی دەبێت لەسەرەوە. دواتر لێرە پێویستە ئەم URL-ە ڕەن بکەین. چۆن ڕەنی بکەین؟ دەڵێین کۆنێکشن یەکسانە بە درایڤەر مەنەجەر. لێرە ئەمەیان کلیکی لەسەر بکە دواتر دۆت گێت کۆنێکشن. لێرە چەند جۆرێک لە کۆنێکشنمان هەیە. ئەمە یەک پارامیتەری هەیە، ئەمە دوان، ئەمە سێ. ئێستا ئێمە پێویستە ئەمەی سێم هەڵبژێرین. لەبەرەوەی ئێمە URL-مان هەیە لەگەڵ یوزەرنەیم و پازۆر. ئێستا ئێمە چۆن یوزەرنەیم و پازۆری پێ بدەین؟ لێرە لە بەشی URL ئەم URL-ی پێ دەدەین. ئەمەی تر تایبەتە بە یوزەر، ئەوەی تر پازۆر. ئێمە یوزەرەکەمان بریتی بوو لە چی کارە، واتە ئەو یوزەری کە دەتەوێت کۆنێکشن بکەی لەناو ئۆراکڵەکە. کام یوزەرەیە؟ ئێمە یوزەرێکمان دروست کرد بە ناوی کارە. بۆی لێرە ناوی یوزەری کارە دەنووسم. پازۆردەکەی چی بوو؟ پازۆردەکەی بە هەمان شێوە بریتی بوو لە کارە. کەواتە لێرە ئەمە URL-ە تایبەتە بەمەیەرە دواتر یوزەرنەیم دواتر پازۆر. من یوزەرنەیم و پازۆردەکەم بە هەمان شێوەیە، بۆیە بەو شێوازە دەینووسم. دواتر لێرە کلیکی بکە پێمان دەڵێ کە ئێمە ئیکسەپشن ئێمەمان نەنووسیوە. کەواتە پێویستە لێرە کاتێکی تر دابنین بۆ گێت کۆنێکشنەکە. لێرە کۆنترۆڵ سپەیس کە ڕاستەوخۆ SQL ئیکسەپشن هەڵبژێرە دواتر ئۆبجێکتێکی تر دواتر پرینتی ئیکسەپشنەکە بکە لێرە. بەڵام ئەم جارە ئیرەر SQL بەو شێوازە بینووسە. ئۆکەی، ئێستا ئێمە کۆنێکشنەکەمان کردووە بەو شێوازە.
اما کۆنێکشنی ئۆراکڵە لەگەڵ جاڤا بەم سینتاکسە دەینووسین. بەڵام ئێستا ئێمە ئەگەر بمانەوێت چۆن کۆڵی ئێمە بکەین، چ کاتێک کۆنێکشنەکە ڕووبدە؟ ئایا کاتێک ئینسێرتەکە یان دەلێت یان کاتێک کە پرۆگرامەکە ڕەندەبێت؟ ئەگەر بتەوێت پرۆگرامەکە ڕەن بێ لێرە بینووسی، ئەوە لە کۆنستراکتەر پێویستە کۆڵی ئەم مێسۆدە بکەیت. بەڵام ئەگەر بتەوێت لە ڕێگای بەتنێکەوە کە کلیکت کرد کۆنێکشنەکە ڕووبدا، ئەوە پێویستە بەتنێک بهێنی. من لە ڕێگای بەتنێکەوە کۆنێکشنەکە دەکەم، ناوی دەنێم کۆنێکت تو ئۆراکڵ، کۆنێکت تو ئۆراکڵ. دواتر چی بکە؟ ئیڤێنتێکی پێ بدە، کلیکی ڕاست، ئیڤێنت ئەکشن پێرفۆرمت. لێرە هەر کاتێک کلیکم لە بەتنەکە کرد، کۆڵی مێسۆدی کۆنێکشن دەکەم، کۆنێکشن دی بی بەو شێوازە. بەڵام ئەوەی کە تێبینیمان کردوێ ئەوەیە کە کاتێک کۆڵی کۆنێکشن دی بی دەکەین، پێویستە دوای ئەوەی کە کۆڵی کۆنێکشنەکەم کرد چۆن بزانم کە ئایا کۆنێکشنەکەم سەرکەوتوو بۆ یاخود نا. ئێمە ئۆبجێکتێکمان هەبوو لە کلاسی کۆنێکشن. لێرە وەک دەبینین هەر کاتێک کۆنێکشنەکە ڕوویدا، ئەوە ئەم ئۆبجێکتە ترو دەبێت، واتە داتای دەچێتە ناوە، کەواتە لە ڕێگای ئەم ئۆبجێکتی کە لە کلاسی کۆنێکشن وەرم گرتووە دەتوانم بزانم کە ئایا کۆنێکشنەکە سەرکەوتوو بۆ یاخود نا. بۆیە لێرە مەرجێکدا دەنێم، بەڵام ئەگەر کۆنێکشن یەکسان نەبوو بەنەڵ بەو سینتاکسە بینووسە، ئەگەر کۆنێکشن یەکسان نەبوو بەنەڵ، ئەوە مانای وایە کۆنێکشنەکە سەرکەوتوو بوو. بۆیە لێرە لە ڕێگای جی ئۆپشنەوە دەمانەوێت مسزەکە پیشان بدەین، کەواتە بەو سینتاکسە دەتوانی بە ئاسانی پرینتی مسزەکە بکەین. کۆنێکشن سەکسێسفوڵ بەو شێوازە. ئەگەر وانە بوو ئێڵسەکە جێبەجێ دەبێت، دووبارە مسزێک پیشان دەدەین کە بنووسرێ فەیڵ کۆنێکشن. فەیڵ کۆنێکشن بەو شێوازە. ئێستا ئەگەر ئێمە هەر کاتێک کلیکمان کرد لەو بەتنە، ئەگەر کۆنێکشنەکە هەبوو، ئەوە پێمان دەڵێ کۆنێکشن سەکسێسفوڵ. بەو شێوازە واتە ئەم مێسۆدە کاتێک کۆڵ دەبێت ئەگەر کلیکم لە بەتنەکە کرد، کەواتە ئێستا ئەگەر ڕەنی بکەم لێرە، ئەگەر کلیکم لە بەتنەکە کۆنێکت ئۆراکڵ، دەڵێ فەیڵ کۆنێکشن. لەبەرەوەی چی؟ لێرە نووسراوە ئینڤالید ئۆراکڵ URL، دەڵێ ئیرەرێک هەیە لە URL-ەکە. ئەمە URL-ە، ئەگەر سێ URL-ەکە بکەن لێرە پێویستە دوو نوکتە پێش ئەتەکە دابدرێ. ئێستا ئێمە بیرمان چووە، بۆیە لێرە پێمان دەڵێ کە جۆری ئیرەرەکە بریتیە لە ئینڤالید ئۆراکڵ URL. کەواتە لێرە ئێمە دوو نوکتە بیرمان چووە پێش ئەتەکە، پێویستە ئەمە ئیزافە بکەین. دواتر چی بکە؟ ڕەنی بکەرەوە. هەر کاتێک کلیکم کرد، ئەگەر ئیرەری تیانە بێت پێمان دەڵێ کۆنێکشن سەکسێسفوڵی بەو شێوازە. کەواتە ئێستا ئێمە کۆنێکشنەکەمان لەگەڵ ئۆراکڵەکە بە سەرکەوتووی دروست بووە. لەوانەکانی داهاتوو باسی کرداری ئینسێرت و دەلێت و ئەپدەیت و ئەمانە دەکەین، بەڵام پێویستە سەرەتا یەکەم هەنگاو کۆنێکشن بکەیت، دواتر کردارەکانی تر بکەیت. بەڵام ئەمجار ئەگەر بمەوێت لە ڕێگای بەتنێکەوە کۆنێکشنەکە نەکەم، بەڵکو بای دیفۆڵت خۆی لە ڕێگای کۆنستراکتەرەوە کۆڵ ببێ، واتە هەر کاتێک کە پرۆگرامەکەم ڕەن کرد ئەوە کۆنێکشنەکە ڕووبدە. کەواتە لێرە دەتوانی بڵێ چی؟ کۆنێکشن دی بی. لێرە بەو شێوازە ئەم حاڵەتە زۆر چالاک نییە، لەبەرەوەی کاتێک کە پرۆگرامەکە ڕەن دەبێت بای دیفۆڵت کۆنێکشنەکە دەکرێتەوە. بۆیە لە ڕووی ئەمنی ئەوە باش نییە کە کۆنێکشنەکە بەردەوام کراوە بێ، واتە کاتێک کە کۆنێکشنەکە بکرێتەوە هەر کاتێک ئینسێرت و دەلێت و ئەمانەت کرد. بۆیە لێرە دەتوانی لە کۆنستراکتەرەکە کۆنێکشن بکەی، دەتوانی لای دی هەر کاتێک کلیک لە بەتنێک کرد کۆنێکشنەکە بکرێتەوە.